شەپۆلێکی بەفربارین دەڤەری سۆرانی گرتەوە و بەو هۆیەوە ڕێگای نێوان سۆران سیدەکان لەسەری بەردی گیرا و هەروەها ڕێگای وەرتێ ڕانیە داخرا و بۆ ماوەیەکیش مەرزی حاجی ئۆمەران داخرا. بارینی ڕێژەیەکی باشی بەفرە لەسەری بەردی ڕێگای نێوان دەڤەری برادۆست و قەزای سۆران. هاتوچۆ لێرە زۆر سەخت بووە و شۆفێران بە ترسەوە دەڕۆنە خوارەوە و زنجیریان لە تایەی سەیارەکانیان بەستووە، دواجار بەهۆی زۆری بەفربارین و بەستەڵەک ڕێگاکە داخرا. ئەگەرچی ئامێری پاککەرەوەش کار دەکات، بەڵام سەختی ڕێگاکە مەترسی بۆ سەر شۆفێران هەیە و بەهۆی هەڵخلیسکانیشەوە ئۆتۆمبێلێک لێرە وەرگەڕاوە، بەڵام خۆشبەختانە سەرنشینانی سەلامەتن. بەهۆی بەفر بارینەوە لە سەری بەردی ئێستا 20 سانتیم هەتا 30 سانتیم بەفر باریوە کە جێکەی سەر حدودی زۆر بەفر لێ با ئێستا سیارە دەبل ئەکسل مەرزەلی حاسێ بوویە ئێستا من نسمە دیانە دەوامێ سیارم زیر کردیا گەر نا ڕێگا نییە بە هۆی شوێنێکی بسی. وا دیارە ئەمڕۆ ئێستا عالیەن ئەمە لە سەری بەردین بەفرێکی گەلێک زۆر باریوە بەهۆی بەفرێکی زۆرەوە ڕێگاوبان کێشەی تێکەوتووە و شۆفێر ناتوانێت بە هاتوچۆی تێدا ئەستەمە. هەرچەندە زنجیریشمان لێدا بەڵام هەر ڕێگا نەبوو، هەرچەندە کاسەیاش هەر لە ڕێگایەوە دەبینی خاوێن دەکاتەوە، بەڵام هێشتاش ڕێیەکە سایەقێکی زۆری هەیە. بەپێی پێشبینییەکانی کەشوهەوا کاریگەری ئەو شەپۆلە سەرمایە تا ڕۆژی هەینی بەردەوامی دەبێ و ڕێگاکان تووشی بەستەڵەک و شەختە دەبن، لای خۆشیانەوە هاتوچۆی سۆران ڕێنمایی بە شۆفێران دەدات کەوا بۆ ناوچە شاخاوییەکان سەفەر نەکەن چونکە مەترسی بۆ سەر ژیانیان هەیە و بۆ ئەوەی تووشی ڕووداوی هاتوچۆ نەبنەوە. ئەو ناوچانەی کەوا بەفری زۆر ئەگرێ وەکو ڕێگای سەری بەردی ڕێگە سۆران سیدەکان یاخو ڕێگاکانی دەڤەری مێرگەسۆر وەکو چیای پیرەفات یاخو شێروان مەزن یان ڕێگای چیای پێرێس و ڕێگای کورتەک لە نەحیەی وەرتێ و ڕێگای حاجۆمەران ئەگەر پێویست نەکە هاموشۆی تێدا نەکەن و ئەگەر هاموشۆشان تێدا کرد دەبێ ئۆتۆمبیلەکانیان لە زۆری دەبل ئەکسل بێ و هێزی پاڵنەر یاخو هێزی بزوێنەری بەرز بێ لە ڕووی ئەسپی هێزەوەش و لە هەمان کاتدا دەبێ ئاگاداری خۆیان بی لە هەر حاڵەتێکی خزان و یاخو لەدەستدانی کۆنترۆل و و بەکارهێنانی زنجیر زۆر مهمە بۆ ئۆتۆمبیل و دووپات یەکەمەوە کەوا هەر ئۆتۆمبیلێک ئەگەر هاتوو ئەم شتانەی نەبێ هاموشۆ لە ڕێگا نەکا هاتچۆ نەکا یاخود سەفەر نەکا بۆ بۆ سەلامەتی خۆیان و سەرنشینان. ئەگەرچی بەفر سەرما و بەستەڵەک بەدوای خۆیدا دێنێت، بەڵام بارینی بەفر کاریگەری هەیە بۆ لەناوبردنی میکرۆبە زیانبەخشەکان و بەپیتبوونی خاک و زیادبوونی ئاوی ژێر زەوی. بەهۆی ئەو شەپۆڵە بەفربارینەی ڕووی لە دەڤەری سۆران کردووە، ڕێگاکانی هاتوچۆ زۆر سەخت بوونە، لە ئێستادا ڕێگای چەندین ناحیە و گوند لە گەڵ سەنتەری قەزای سۆران پچڕاوە. ئازاد ئۆمەراوی کەناڵی ئاسمانی پەیام، دەڤەری برادۆست.